سڵاوتان لێبێ کۆتا ڕۆژی کەڵبەتی کۆکردنەوە بەخێر بێ سەر هەردوو چاوام یاخوا بەخێر بێن سەر چاوانم کۆمەک و هاوکاریەکان بەردەوام ئەگاتە ئێرە دەستخۆشی لە هاوڵاتیانی خۆشەویست و بە هەڵوێستی شارەکەمەکەم کوردستانیانی خۆشەویست کۆمەک و هاوکاریەکان بەردەوامن کەمێک پێش ساو بار هەڵگرا لە پێنجەنەوە هاتە ئێرە و کۆمەک و هاوکاریەکانی گیان ئێرە کەوا بار هەڵگرێک بوو پارێسا ئازان و خۆشەویستانمان پەیتا یانە لامان ئەمڕۆ کۆتا ڕۆژی کۆکردنەوەی کۆمەک و هاوکاریەکانە سپاس بۆ هونەرمەندانی خۆنەویست هونەرمەندە دەستخۆزەکانی هاتەکەم کەسانی دەستخۆز و تێکۆشەر پێشمەگە دێرینەکان کۆمیتەی ڕاستنی پێنجێن هاوڵاتیانی شارەکەم و وڵاتەکەم